Confirmations of the de Broglie hypothesis. دوو experiment مان دەبێ، یەکێکیان باس دەکەم، یەکێکیان لەبەر بۆمان لە باس ناکەین. ئەو تەجروبەیە چییە؟ تەجروبەی داویسن جێرمەر. داویسن جێرمەر لەمە هەردوو شخیبێت. داویسن جێرمەر هەست بە چی کرد مامۆستا؟ مەزارێ بۆ کوردێک کردووە. میتاڵێکی نیکلینە، ئەو میتاڵی نیکلە لە سەتحەکی چیەدا؟ ئەلکترۆنیدا. ئەلکترۆنەکە incident by scattered. نۆرمێکی دروستکرد. نۆرم ئەمە لە mathematics یعنی عمود، عمودێکی دروست بەل لە ناوەندی چێ؟ لە ناوەندی incident electrons لەگەڵ scattered electrons. ئەو تەجروبەیە چی دیت؟ تەمەشا کرد لەو دیوی ئەلکترۆنەکە diffusion ڕوونادا. سەرەڕای diffusion احتمال ڕوو بدا، بەڵام چش ڕوو دەدا؟ Fringes. Fringes چییە؟ لە ئەنجامی diffraction ڕوودا. Diffraction چییە؟ بریتییە لە تێپەڕبوونی light بەناو شەقێکی باریک، slit، narrow slit. ئەو narrow slit ە جارەشکە wave front ی دروست دەکاتەوە، یعنی wave ی نوێ دروست دەکاتە. ئەو wave نوێیانە تەمەشاکە لەو دیوی چ بەریان دەکەوی؟ Fringes، شوێنی تاریک و تاریک. ئەو منطقەیە لۆی بەدیارکە کەواتە چێ لە بینی ئەلکترۆنەکان، کەواتە diffractions ڕوودەدا. پاش diffraction interference ڕوودەدا، چونکە interference بریتە لە چی؟ بریتە لە diffraction ی particle ەکەی کاتێک کە outlet دەبێ، یعنی کوبرەی پاشەوەی wave ەکە بەناو شەقەکەیدا دەڕوا، لەو دیوی تووشی interference دەبی. Interference یعنی پێکداچوون. لەو منطقانە چیە کە ڕووناکە؟ Constructive. لەو منطقانە تارێکی پێی دەوترێت destructive، لەناوبەر. لۆ لەناو دەبات جەماعەت سەر و بن پێک دەکەوی دەڵوا، بەڵام سەر لۆ سەر بن لۆ بن ئەوە چ بە قوەتی دەکا؟ Amplitude ەکەی بە قوەت دەکا. Amplitude, amplitude, amplitude. ئەو پێی دەوترێت چی؟ پێی دەوترێت interference. کەواتە interference لە ئەنجامی diffraction ڕوودەدا. مادەم diffraction ڕوودەدا کەواتە سیفەتی چییە؟ سیفەتی wave ی. وەکو چ دێتەوە پێشتان؟ وەکو Bragg's diffractions، X-ray diffractions by the crystal. ناومان ناچی Bragg's law. جدام شنو Bragg's law؟ لە crystallography پێدا دەێت کە 2d sine theta equal to n lambda. باش ده good. کەواتە experimental confirmation، تەئکیدی ئەو تەجروبە تاکید دەکات لە بۆچی؟ لە بۆ de Broglie hypothesis. ئەو زانا فەڕەنسیە بەناوبانگە. De Broglie's idea was confirmed experimentally in 1927 by Davisson and Germer and later by the Thomson. طبعا Thomson لە تەجروبەی هەفتیدا بێدەخینی باش. تۆمسن پاشی چ دەخینە؟ پاشی داویسن و جێرمەری دەخینە. Who obtained interference patterns with electrons. کاتە چیان بەدەست کرد مامۆستاینا؟ چیان بەدەست کرد؟ دۆردوان تەماشا کە چیان بەدەست کرد؟ Who obtained interference patterns. کەواتە چیە؟ شێوازی بێکداچوونیان بەدەست کرد. مادەم شێوازی بێکداچوونیان بەدەست کرد مامۆستا، کەواتە ئەلکترۆن چیە؟ دەبی wave یش بی، ماعەدا لەسەرەوەی کە particle یشە. Good. کەواتە چیان بەدەست کرد؟ De Broglie idea was confirmed experimentally in 1927 by Davisson and Germer and later by Thomson, who obtained interference patterns. ئەو interference لە ئەنجامی چ دروست دەی مامۆستا؟ لە ئەنجامی یەک شەق لە slit ەک، یعنی لە لەوحەک زۆر باریک. تەماشا دەکەی ئەو light ە کە لێ دەدا دەبتەوە bending دەبی. Bending یعنی چی؟ یعنی شەپۆل دروست دەکا. خۆڕاکی bending نابی، wave ەکە bend دەبی، ئەوها بەو شێوەی دەڕوا، ئەوها شەپۆڵەکان بە پێی هایگنس. ئەوها خیلیتانە تازە دکتۆر ئەحمەد باس کرد چینە. بابا سەری 1 3 2 1. یەکەمینیان داویسن جێرمەر experiments. دەڵێت in their experiment، لە تەجروبەکەی خۆیان، داویسن and Germer scattered a 54 electron volt more energetic beam of electron from nickel crystal. چیان کردەوانە؟ دوو زانا بوون، داویسن و جێرمەر. چیان کرد؟ 54 ئەلکترۆن ڤۆڵت monoenergetic beam. Monoenergetic beam چییە؟ یعنی چ؟ تاک ئێنێرجی. Very good. یعنی یەک درێژی شەپۆڵ. یعنی یەک درێژی شەپۆڵ. کەواتە ئەگەر ئەتۆ تاقەتی هەبوو، یەک گورز زۆر ناچیت هەبوو، هەموو یەک wavelength و پێوترێن monoenergetics. وەکو چی؟ وەکو ڕەنگی سۆر، وەکو ڕەنگی مۆر، وەکو ڕەنگی شین. وەکو ڕەنگی زەرد، وەکو ڕەنگی شین و کەسک و هەتا ئاخیر. ئەو ڕەنگانە یەک درێژ هەو پێ دەوترێ monoenergetic energy. ئەرێ ئەگەر سپی بوو ئەو ڕووناکیە سپیە monoenergetic ە یان نا؟ Polyenergetic ە. Very good. کەواتە چی کرد جەماعەت؟ هەستا 54 ئەلیکترۆن ڤۆڵت ئەلیکترۆنی هینا لە سەرچاوەیەکی cathode کە ئەلیکترۆن دەدا لە چیدا؟ لە لەوحێکی یان لە کریستالێکی نیکل شێوەی کیمیاکەی Ni وتمان scattered a 54 electron volt monoenergetic beam of electrons from a nickel crystal. The electron source underneath the wheel symmetrically located with the respect to crystal's norm. کەواتە ئەو شوێنەی کە لێرەدا مشاکە، ئەو شوێنەی کە ڕووناکیەکە لێ دەدا، عەفوەن، کە ئەلیکترۆنەکە لێ دەدا، electron source تەمەشاکە ئەو ها لێ دەدا لە کریستالەکەی تەمەشاوە nickel crystal لێرە scatter دەکات چیە؟ ئەلیکترۆن detector. ئەمە لێرە کشفی دەکاتەوە، کاشفەکمان ئەلیکترۆنەکەی کشف دەکات. لێرە ئەو خەتە norm ئەو بەشە مادەم دەکەوتە سەر یەک لە mathematics پێ دەوترێت symmetry. Symmetry چیان؟ بریتە لەو شکلانەی کافی دەکەون. ئێستا ئەو دوو دەستەی من دەبتە symmetry لە یەک، بەڵام ئەو دەستە بەتەنێ نابتە symmetry، ئەو پەنجە دێت تێرە و دێت تێرە. Symmetry دەی fit بکەوتە سەرێک بە یەک تەوەرە، تەوەرێکیان هەبی، ئاکسیزێکیان هەبی، ئاکسیزێکیان هەبی لە بینیان بکەونە سەرێک پێ دەوترێت symmetry. واضح؟ کەواتە ئەو electron source symmetry لەگە چی؟ Electron detector لەگە چی؟ ئەو پێ دەوترێت norm، لەگە ئەو عمودەی کە بە کێشای ما، طبعا عمودەکە خیالیە لە بین چی؟ لە بین electron source و electron detector یان scatter. ئەگەر خیالێکی زیان. بالضبط لەو ناوەندێ شاتو بەپێی ئەو detector ە کە قیاس دەکەی بە چ زاویەک لێدا بەو زاویەی دەداتەوە، بۆی دەزانی کەوا norm ە. تەشاکەی دوایە. Okay. The electron source and the detector باسمان کرد were symmetrically located with respect to the crystal norm as indicated لەو ڕسمێکە وا پیشانماندا. This similar to the Bragg's setup for the X-ray diffraction by the grating. ئەوەش بە هەمان شێوە چۆن حسابمان دەکرد بە Bragg's law لە چێندەرێ لە diffracting grating. Diffracting grating بریتیە لە چی؟ بریتیە لە تۆڕێکی ئاڵتووە. ئەمە ناوی لێ دەنێت تۆڕ grating، نازانم دەرزەکی پێ دەرێ نییە. ئەو دەرزەکە کاتێک کە لێی دەدا بە زاویەک دەشکێتەوە، یعنی تقریبا نەمەتەکانیان بەچێتە، بەڵام لەوێ دەرێ X-ray ە، لێرە ئەلیکترۆنە، بەڵام هەمان سفەتی چیانە؟ هەمان سفەتی ئیشکردنەکانێ لۆیە identical ن، یعنی چونیەک لە ڕەفتارەکە. ئەوە لە هیندێک نووسی کە in classical physics particle is characterized، باسمان کرد لە محاضرەکانەوە بالضبط گوتمان particles is characterized by its energy and momentum لە کلاسیک، بەڵام wave چۆن جیای دەکەیەوە؟ By wavelength and wavelength. کەواتە particle بە energy momentum، wave بە چی کاک ژیار؟ Wave بە لامدا و لەگەر wave vector کەیش دەکات دوو پای لەسەر لامدا. N چیە؟ بریتیە لە unit vector، unit یەکە، ئەو ئاراستەکە لۆ دیار دەکە بەو ئاراستە یەک unit، دوو unit، بەو ئاراستە یەک unit ە، unit ی n یعنی یەک normal. Good. Where is the unit vector that specify the direction of the propagation of the wave? لێرە what the Weizmann German found ئەوانە چیان دیتەوە دووزانە ها؟ تەماشاکە was that although the electrons are scattered in all directions from the crystal. تەماشا بکە ئەلیکترۆنەکە لە بۆ هەموو لایەکی scatter دەکەن. Scatter یعنی پەرشبوونەوە. Scatter چیە؟ پەرشبوونەوە. The intensity was minimum. تەماشا کرد توندیەکەی ئەو ئەلیکترۆنەی minimum ە لە زاویەی چەندی؟ لە زاویەی 35 پلە و maximum ە لە زاویەی 50 پلە. ئەو هەمووی باسی لە تەجروبەکەی لۆتان دەکەن چیان دیتەوە. That is bulk of the electrons scatter، واتە بە شێوەیەکی bulk انی گەورە، بە شێوەیەکی ئەلیکترۆن scatter بە شێوەیەکی گەورە دیتیان کە ئەلیکترۆن scatter in a well specified direction. They showed that the pattern persists even when the intensity of the beam was low that in incident electron were. Time. دیتیان چییە؟ ئەو scattering هەڕوو دەدا ئەگەر هات و intensity ەکەش کەم بیت. تەماشا ڕسمەکەی کە ڕسمەکە دیارە caption م دایتێ پێویست ناکات بخیمەوە لێرە. So instead of the diffuse distribution، سەرەڕای ئەوەی کە تەماشاکە لە جیات diffuse باسمان کرد بە کوردی پێشەستا پێشەوەی بڵاوبوونە تەمەن diffuse ئەمە بۆنە لێرە بڵاوکەوە چیان لە دێ particle ەکانی ئەوەی diffusion دەکەن یان scatter ناکەن. کەواتە دەرێت چی؟ دەرێت so instead لە جیاتی diffuse distribution توزیعاتی distribution patterns the result from the material particles ئەوەی لە particle material، یعنی لە جزئیات مادی کە دەیبینیت تووشی ئەوە diffuse، the reflected electrons form diffractions pattern. تەماشاکە لە جیاتی ئەو diffusion ەی چمان بەدەست کە جەماعەت؟ Diffraction pattern. Diffraction چیە؟ یعنی بریتیە لە ئەنجامی interference. Good. Diffraction pattern that with identical with Bragg's X-ray diffraction by grating. ما باسی کەواتە ڕاستیدا the intensity maximum of the scattered electron in the Davisson-Germer experiment correspond to the first maximum یەک of the Bragg formula. کەواتە لە Bragg formula تەماشا کرد عین ئەو یاسای Davisson Germer نفس یاسای Bragg's reflection ی بەکاردێت کە دەکاتە چی؟ N lambda دەکاتە 2 d sin phi. Phi چیە مامۆستا؟ Where d، d چیە؟ بریتیە لە spacing between Bragg's plane. Bragg plane چیە؟ بریتیە لە plane ی ئەتۆمەکان. بۆ لە کریستالی خیدیتان lattice تان خیدیە ئەو منطقە ئەتۆمی تێدایە ئەوەی سەرێ پێی بدرێت plane، خوارتر plane نەشکا plane چون دکتۆر چ دکتۆرە سەروی فێریشتان دەکات چۆن plane ەکان دیار دەکەین، plane ی ئەتۆمەکان چون بریتی لە plane. کەواتە لە بینی دوو plane ی لە بینی دوو ئەتۆمی کەوا ڕێک بشێوە کاگەدار بە پێی کریستال نەمگۆتی amorphous نەمگۆتی ناڕێک کریستال هەموو ڕێکە، یعنی تەوزیع ئەتۆمەکان زۆر بەڕێکی دابەشتە پێی کریستال. کەواتە ئەوە لەسەر لە خوارێ لە خوار هەموو چیان بە شێوەیەکی منتظم پێی دەوترێت کریستال. کەواتە هەر یەکە لەو ڕێزە ئەتۆمی دەوترێت plane. کەواتە d بینی چیە؟ بینی دوو plane. کەواتە where d is the spacing between the Bragg's plane, phi is the angle between the incident ray and the crystal reflecting. تەماشاکە phi بینی چی چیە؟ بین ئەلکترۆن incident electron، no scattering نا، incident و بەشی کریستالەکەی بەڵام theta بریتیە لە incident و scattering کە دەکاتە theta، بەڵام لەبەرەوەی نۆرمەکە بە شێوەیەکی symmetry دابەش بە دەکاتە theta لەسەر و theta لەسەر. واضحە؟ کەواتە this is the spacing between the Bragg planes, phi باسمان angle between the incident ray and the crystal reflection plane. کەواتە is the زاویە لە بین incident ray لەگەڵ ئەو سەطحی سەطحی کریستالەکەی. Is the angle between the incident ray and the crystal reflecting plane. ئەو کریستالە دەبتەوەی reflecting. كدي theta is the angle between the incident and scattering d given in the separation d between the successive atomic layers in the crystal. D لێرە دەتوانین بە D capital یش بنووسین کە دەکاتە d sin theta. Okay. For nickel crystal we have ئەگەر d مان چەند بوو مامۆستا؟ ئەگەر d مان 0.001 بوو D capital یشمان 0.215 نانۆمەتر، یەک نانۆمەتر دەکاتە دەتوان ناقص نانۆمەتر. Since only one maximum is seen at theta بکاتە 50 باسمان کرد گوتمان لە maximum intensity کە جلو دەدا ئەگەر theta بکاتە 50 بەوێ دەرێ زۆر باش theta دەگاتە 50. For mono energetic باسمان کرد یعنی تاک وزە تاک وزە چێ هەموویان یەک درێژە خۆیان هەیە. Okay. For mono energetic beam of electrons of kinetic energy. ئەدی electron kinetic energy هەتەی چەندە مامۆستا؟ 54 ئەلکترۆن volt. And since دوو phi cot theta دەکاتە pi ئەوە تەواو قسەیە دوو phi cot theta دەکاتە pi با تەواو با کۆشی تماشا phi cot theta لەسەر cot theta لەسەر cot phi، phi cot phi دەکات phi theta لەسەر cot theta لەسەر دەکاتە theta کەوا دەکاتە دوو phi زائدە theta وانیە دەکاتە 0.80 پلە. Good. ئەدی ئەوە کردی دەتوانین بە هەمان شێوە حەلی کەی لە بۆ sine cosine ئەگەر ئەوە دابنین بە J ئەوە دابنین بە L دابنین بە L sine phi دەکاتە cosine theta لەسەر. لۆ sine theta دەکاتە سێ کاتە بە زەبر بەرامبەر لەسەر ژێ ئەو پێ دەکاتە تەنیشتە لەسەر ژێ. ژێکانی ئەگەر یەکسان بیت چی بە symmetry ە کەواتە sine phi دەکاتە cos theta لەسەر دوو وەکو لە ڕسمەکەی باتیان. کەواتە we can obtain from 1.46 wavelength associated with the scattered electron. کەواتە لێرە لامدا دەکاتە دوو d لەسەر sine phi دەکاتە دوو d لەسەر n cosine theta. ئەگەر n ەکەمان دابنی بە یەک لۆ لە بۆ first تەماشامان کرد وتمان لە بۆ maximum n دەکاتە یەک، بە maximum n دەکاتە یەک، کەواتە لۆ maximum مادەم n دەکاتە یەک theta ش دەکاتە چەند مامۆستا؟ دەکاتە 50. 50 دابەش 25، کەواتە دوو d لەسەر یەک cosine 50 لەسەر دەکاتە دوو جاران point o نۆ یەک نانۆمەتر لەسەر یەک cosine 25 ئاخرەکەی دەکاتە point 165 nanometers. باش now ئێستا ئەوە چییە؟ ئەوە لامدایە لە چێ دەرێ دیتمانەوە مامۆستا؟ ئەو لامدایە لە تەجروبەکە ڕادیتمانەوە چەندە قیمەتەکەی؟ Point 165 نانۆمەتر. ئێستا بە چ بکەین؟ سەیری numerical value، سەیری قیمەتە عەدەدیەکەی بکەین، قیمەتە عەدەدیەکەی lambda that results from the de Broglie relation. ئەوەی کە باسمان کرد لە براگ بووە نیە دوو d sine دەکاتە لامدا. ئەدی با بزانین لە دیبرۆلی عین ئەو ئەنجامە یانە. ئەگەر دیبرۆلی نفسی ئەنجامەکەی براگ ڕوویدا یعنی چ لێرەدا؟ بالضبط. کەواتە hypothesis ەکەی تەواوە 100%. ئەلیکترۆنەکە سیفەتی چی؟ سیفەتی تەماشایەکی چی لێرەدا؟ Let us numerically value of lambda that results from the de Broglie relation since the kinetic energy of the electron باسمان kinetic energy کەی چەندە؟ 54 ئەلیکترۆن تەواوە. And since the momentum p دەکاتە چی مامۆستا؟ P دەکاتە کەی دەکاتە چی مامۆستا؟ کەی دەکات یەک لەسەر دوو mv square. باشە کاکە وەناکە kinetic energy دەکات یەک لەسەر mv square. لێرە کەی دەکاتە چی؟ کەی دەکاتە ئەوە دوو m m دوو جا v دوو جا تەواوە. هەردوو لای دابەش m جارانی m لەسەر m کە دەکاتە m v دوو جا لەسەر دوو m. کەواتە دەکاتە چی مامۆستاوە؟ دەکاتە p دوو جا لەسەر دوو m یەکسانە بە کەی. کەواتە p دوو جا دەکاتە دوو m کەی. P دەکاتە ڕەجی دوو جای دوو m ئەلیکترۆنی کەی. P دەکاتە ڕەجی دوو جای دوو m ئەلیکترۆنی کەی. باشە ئەدی m c square دەکاتە چەند؟ باسمان کرد محاضرە ڕابوو دەکاتە point 511 mega electron volt. The response energy of the electron and h bar c h bar c h bar c دەزانێ حساب کردنیە. H bar c دەکاتە 6.63 زانێ دەتوانە ناقصن 34 joule second لەسەر دوو pi جارانی سێ جاران دەتوانە هەشت مەتر لەسەر second وەرگەینەوە. ئاست ئاخرەکەی چیە دەکەین؟ یەک مەتری دەکات دەتوانە نۆ نانۆمەتر و یەک جوول دەکات یەک point شەش جاران دەتوانە ناقصە 19 ئەلکترۆن ڤۆڵت. ئەوەی دوای دەبی دابەش یەک point شەشەکەی جاران دەتوانە ناقص 19 دەکەوت ئەلکترۆن ڤۆڵتە. ئەوەشیان جارانی دەتوانە نۆی دەکەی دەکاتە okay کەواتە لامدا دەکاتە چی مامۆستا؟ لامدا خلاص آخر لامدا دەکاتە چی؟ لامدا دەکاتە h لەسەر p دەکاتە h لەسەر چی؟ P مان دەرینا p دەکاتە چی بابە؟ P ڕەجی دووجای دوو m ی کەی ها ڕەجی دووجای ڕەجی دووجای نەوە ڕەجی دووجای ها h لەسەر ڕەجی دووجای دوو m ی کەی. باشە هەر لە جارانی سی بکە ئەوە جارانی دوو pi دابەش دوو pi دوو m ی کەی ئەوە دەکاتە h bar دوو pi h bar لەسەر دوو m ی کەی. پاشان جارانی c لەسەر c c c square ئەگەر لەژێر ڕێک بێتە دەرێ بەس دەمێنێتەوە سی یعنی دەتوانم لەژێر ڕێگەکەی دامێ دوو pi h bar c لەسەر چی مامۆستا؟ لەسەر ڕەجی دوو جای دوو m ی c دوو جا کەی. ئێستا بەس لە جێی دادەنێ. باشە تەماشا بکە ئەو h ە دابەشی دوو pi مان کرد دەکات h bar جارانی دوو pi دەکات دوو pi h bar. پاشان جارانی سیما کرد، دابەشی سیما کرد. بەڵام ئەگەر C square لە ژێر ئەو کەوانەی بی دێتە دەرێ، بەس دەمینێتەوە C. وایە وەنیە؟ کەواتە ئەنجامان دەکەین دەکاتە چی ئەنجامەکەی؟ دوو pi h bar C لەسەر دوو m e C square k. ئەمە لۆ ئەومان کرد ئەو حەلە، چونکە دوو ئێ ها m e C square مان هەیە چەندە؟ point 15 جارانی دووی دەکەی، ئەها m e C square دەکا point 15 جارانی دووی دەکەی، جارانی k دەکەی، k چەندە؟ 54. بەڵام m e C square ەکە بە مێگا ئەلیکترۆن ڤۆڵتە، جاران دەتوانە شەشی دەکەی، ڕەنجی وەردەگری، ئەوەشیان جارانی دوو pi دەکەی، دابەشی قیمەتەکە ئەنجامەکەی دەکاتە point شەش point 06. ئایا ئەو دوو قیمەتە نزیکە لێکدریان نا؟ زۆریش نزیکە. کەواتە چیمان لۆ هاتە دەرێ لێرە؟ دی برۆلی و لەگەر چی؟ لەگەر چی مامۆستا گیان؟ چ نزیک بوو لێکیان؟ قیمەتی لامدا. مادەم قیمەتی لامدا لێک نزیک بوو، لێرەدا چییە؟ دی برۆلی بە شێوەیەکی numerical ی و هەروەها بە شێوەی experimental ی لامداکە نفس قیمە دەرچوو. معنای ئەوە چی دەگەێنی؟ ئەوەش دەگەێنی کە ئەلیکترۆن چییە؟ سیفر. زۆر باش. کەواتە which is excellent agreement with the experimental value. We have seen that the scattered electrons in the Davisson-Germer experiment produced جد زۆر مهم ئەو نقطەیە. We have seen that لۆمان بەدیار دەکەویت the scattered electrons، ئەلیکترۆنەکان کە scatter بوونە in the Davisson-Germer experiment produced چمان لە دروستەکە interference fringes. We have seen that scattered electron، ئەو ئەلیکترۆنەکە پەرش بوونەوە لە چێ دەرێ؟ لە کریستاڵەکەی چمان لۆ بەدیار کرد؟ Produce، طبعا لە Germer experiment produce چی لۆمە دروست کرد؟ Interference fringes. کەواتە پرژۆڵەی تاریک ڕووناک، تاریک ڕووناک لە ئەنجامی چ پێ دەوترێت؟ بێکداچوون، interference that were identical those Bragg's X-ray diffraction. کەواتە ئەوشیان چییە؟ هاوتا لە بۆ چ لە بۆ X-ray diffraction since Bragg formula provides، کەواتە Bragg formula provides an accurate prediction، پێشنیارێکی زۆر دقیق of the electrons interference fringes, the motion of the electrons of moment. با بێ سەرەوە ئەبی جولی ئەلیکترۆن ئێستا زانیمان، مادەم جولی ئەلیکترۆن ئێستا زانیمان دەبێت چی wave بی، واوەنیە؟ چۆنمان ئیسپات بە تەجروبەی چی؟ داڤیسن جێرمەر چیەوە؟ صفەتی چی؟ Wave. مادەم صفەتی wave ی هەبوو، کەواتە دەبی شەپۆڵەکان یاسای شەپۆڵی لەسەر جێبەجێ. مادەم یاسای شەپۆڵ psi of r و t دەکاتە a e to power i k dot r کەم omega t. یەکەم محازەرە باسی پێمان کرد، گوتم شەپۆڵ کو دیاری دەکرێت بە واسطەی ئاراستەکەی، دوو ئاراستەیە، یەک لە بۆ موجب direction، یەک لە بۆ سالب direction. مادەم electrons to be the particles، صفەتی particle مادە چ بوو؟ لامدا دەکاتە یەک لەسەر p. ئەوە مامۆستا ئەدی ئەگەر ئەو زانای صفەتی radiation مادایە چی لێ صفەتی radiation دەبی چ حسابی لۆ بکەین؟ The motion of the wave لە چی؟ لە plane wave. کەواتە the motion of an electrons لۆ گوتمان motion of the electrons، لەبەرەوە لێرە ئەلیکترۆنەکان مادەم هەردووک صفەتی بەکاری لەو لە تەجروبەی چی مامۆستا؟ لە تەجروبەی داڤیسن جێرمەر. کەواتە هەردووک لامدا ئەگەر Bragg law ی لۆ حساب بکەم چەندە؟ Point 165 nanometers. ئەدی ئەگەر ئەو جارە حسابی particle ی لۆ بکەم، طبعا دەبی دی برۆلی لۆی بەکاربی، لەوێ دەرێ چەندە؟ قیمەتەکەی point 167، 168، 167 ئەوەیە. چەندە قیمەتەکەی؟ Point 167 nanometers. کەواتە لێرە لامدا و لامدای عملی، واتە لامدای کە حساب دەکەم واسطەی diffraction by Bragg law یا واسطەی یان بە واسطەی چی لە حساب دەکەم؟ دی برۆلی، هەردووکیان تەماشا دەکەی wavelength یان یەکسانە. معنای ئەوە چییە؟ چ صفەتی لێرە electrons؟ هەردوو صفەتی هەیە، صفەتی particles and صفەتی wave. مادەم صفەتی particles هەیە، psi of r و t دەکات a e to power i k dot r omega t. ئەو k dot r چییە؟ K چییە مامۆستا جێبەر؟ ئێستا لێرە حسابی لەوە دەکەین. Psi چییە؟ Wave functions. Psi چییە؟ Wave function، یعنی describe the motion of the particles. بۆیە فعلا describe چ دەکە لۆمان؟ The motion of the particles in the positive direction. ئێستا ئەو ئەلکترۆنە بە تیجای کام دەڕوا؟ بە تیجای موجب دەڕوا. لۆ تەمەشا ئێرە بکە. یەکەم حازڕە باسمان کرد گوتمان ئەگەر ئەوەی دابنێ وای ئەوەنەوە لە چ هاتیە باسە؟ فەرموو y of x و t ئەگەر ئەوە دابنێ بە x motion of particle ئەگەر بەو شێوەیە حسابی کە طبعا ئەوە ئەوە y بی چۆن حسابی لۆ دەکەین y y دەکات a e to power i kx ناقص omega t لێرە y بریتیە لە displacement، displacement با بەو شێوەیە حەرەکەی particle ەکە لێرە displacement ئەی دەکات amplitude دەکاتە چی amplitude یعنی گەورەترین لادان amplitude e to power i k x ناقص omega t ئەوە لە بۆ چییە کاتێک لە بۆ یەک dimension لە بۆ کام to one dimension only x ە مادەم x بوو یەک dimension بۆ پێویست ناکە بنووسم vector چونکە x بە تەنێ vector نییە displacement بەڵام لە بۆ حالەتی ئەگەر ئەوەی دابنێ بە psi psi چی وتمان wave function of r و t لۆ ئەو وەختی کەواتە لێرە لە جیاتی وەی psi of نانووسی psi of x و t دەنووسی psi of r و t لۆ position ەکە تەعبیر ناکرێت بە x only ئەدی بە چی کاک محەممەد؟ بە three variables بە three dimensions x y z x y z. باشە کاکە لێرە دەنووسی چی؟ نانووسی x دەنووسی r vector. کەواتە psi of r و t دەکاتە a e to power i k dot r minus w t. ئەمە شارکە مامۆستا ئەگەر ئیتیجاهی wave function ەکە to the positive direction بوو minus دادەنێی، ئەگەر لە بۆ negative direction بوو positive دادەنێی، عەکسی ئاراستەکانە. باشە کاکە ئەوە لە wave لە electromagnetic wave ئەوەی دەخینی بە تەفاسیلی وابزانم بوو لە سەفی دوو تاخیری وە لە مەرحەلە دوو لە مەرحەلە چاریش فەرموو لە مەرحەلە چاریش وابزانم دیسان ئەعادەکەی. کەواتە لێرە ئێمە دەزانین مامۆستا چۆن دەکاتە ئەلی کو دەکاتە a e to power i p dot r minus e t over h bar. تەماشا e دەکاتە چی مامۆستا؟ e دەکاتە h nu. لێرە ئەلی کەی دەکاتە چی؟ کەی دەکاتە دوو pi لەسەر لامدا. ئەلی ئۆمێگا دەکاتە چی؟ دەکاتە دوو pi nu. ئەدی phase velocity چیە؟ دەکاتە W لەسەر k. Phase velocity چیە؟ ئەتوو velocity بزانە particle ت هەیە دەڕوا بە wave. ئەگەر یەک wave ت هەبوو حرەکەی هەر یەکە لەوانە پێی دەوترێت phase. بەڵام ئەگەر مەجموعەیەک لە wave ت هەبوو ئەوە تەبعەن ئەوە هەموو چ دروست دەکەن؟ گروپێک دروست دەکەن پێی دەوترێت group velocity. باشە باشە کاکە لێرە psi of r و t دەکاتە e to power i لێرە لە جیاتی کەی چ دادەنێم؟ pi لە lambda dot r minus دوو pi nu t وایە نیە؟ دوو pi nu t. باشە ئەدی nu دەکاتە چی مامۆستا؟ تەماشا لێرە بکەین. Nu دەکاتە چی؟ Nu دەکاتە e لەسەر h. تەواوە؟ تەواوی دەکات nu دەکات e لەسەر e دەکات h nu. ئەدی لێرە lambda lambda دەکاتە بە پێی معادلەی دی برۆلی تەماشاکە لەسەری دەکات h لەسەر p. ئەدی یەک لەسەر لامدا دەکاتە p لەسەر h. دێم لێرە کات a e to power i دوو pi دوو pi جاران یەک لەسەر لامدا دەکات p لەسەر h dot r. طبعا p vector ە ولا منی vector ە. ئەوە گەیشتین ئێرە minus وتمان nu دەکات e لەسەر h فەرموو دەکاتە دوو pi. E لەسەر H T. وتمان H bar H کات دەکاتە چی مامۆستا؟ دەکاتە H لەسەر دوو pi. ئەدی دوو pi لەسەر H دەکاتە چی؟ دەکاتە یەک لەسەر H bar. تەواوە؟ کەواتە دەکاتە A e to power I دوو pi لەسەر H دوو pi لەسەر H ئەوە دەکات یەک لەسەر H bar P dot R minus دوو pi لەسەر H E T لەسەر H bar دەشکاتە A e to power I طبعا یەک لەسەر H bar ی هاوبەش وەگرە دەکاتە P dot R minus E T. ئەوەشیان بەو شێوازەیە کە دەکاتە چی؟ A e to power I P dot R minus E T over H bar. لێرە باسمان کرد کەواتە the motion of the electrons of the momentum P must be described by laws of plane wave. لو plane wave مادام ما حسابی لو دەکەن as a wave ئیسپاتشمان کرد بە ئاستی دیکۆڵی لامداکە هەردووکیان یەکسانە کەواتە چیە دەتوانێت حسابی wave لۆ بکەم مادام حسابی wave لۆش کە دەبی حسابی equation of plane wave لۆ بکەم کە دەکاتە چی؟ psi of R دەکاتە e power I P dot R minus E T. طبعا اشتقاقي لێرە باسمان کرد it is the amplitude is a constant. طبعا يعني amplitude constant. K is the wave vector of the plane wave and W is the angular frequency. The wave is parameters K and W are related to the electrons momentum P and the energy by means of de Broglie relation. K دەکاتە P لەسەر H bar W دەکاتە لەسەر H bar. و اشتقاقیەکە مکردیتم ئێستا. We should know that inspired by de Broglie's hypothesis, Schrödinger's constructed the theory of the wave mechanics, which deals with the dynamics of microscopic particles. کەواتە ملاحەزەوەی دەکەین باستەی دیبرۆلی ئەو شرۆدینگ ئێرنێست شرۆدینگەر چی کرد؟ معادلەکەی خۆی اشتقاقی دەکاتە ناقصە H bar دووجار لەسەر دوێم دە دووجار psi زایدی d psi دەکاتە E psi، یا ناقصە H bar دووجار لەسەر دوێم دە دووجای psi زایدە d psi دەکاتە I H bar پاشا psi و پاشا T. ئەوە چییە؟ یەکێکیان time dependent Schrödinger's equation ئەوکەی time independent Schrödinger's equation. باش. Okay. However, we will deal with the physical interpretation of the psi of RT in the following section. ئێستا باسی ئێستا دێنە سەر Thomson experiment. ئەوەی کە باسمان کرد چ بوو؟ زەمانە یەکەمیان Davisson Germer experiment چ بوو؟ Davisson Germer experiment. ئەدێوەیان Thomson experiment. Thomson experiment چیە؟ The Thomson experiment تەماشا ڕسمی یەک حەف بکە ئەو تەجربە Thomson experiment چی کردێ بزان electron were diffracted. Diffraction چییە؟ Diffraction چێ دەزانی تعریفی diffraction لۆ بکە؟ What means of diffractions? Diffraction is spread out the electrons یان spread out the ray, the light. بریتە لە پەرشبوونی ڕووناکی. کو یعنی چی پەرشبوونی ڕووناکی؟ هەندێک لە کتابەکان مەسەلەن تو لێرە source ێک هەیە ئەوە light ە ئەوە wave of light بەو شێوەی دەڕۆ بە شێوەی شەپۆڵ لێرە کە دەدەی ئەو نقطەیە بەرەشکە دروست دەکا wave front ەشکە دروست دەکا کەواتە ئەوە چییە پێوترێت bending of light. خۆ لە ڕاستیدا light bending نابێ ئەو تیشەکەی بەڵام شەپۆڵەکان ئەگەر تەماشا بکەی شەپۆڵەکان هەمووی بە شێوەی بازنە بازنە دەڕۆ واوە نییە؟ کەواتە is the bending of light یان spread out of light کەنجی when the light pass through the narrow obstacle. کاتێک کە تیشکی ڕووناکی بەچێ دەڕوا بە شەقەکی بچووکی بەربەست یعنی کو بەربەست مەسەلەن ناوی شەپۆڵەکە تێپەڕ بێ ئیلا بەو شەقەیدا دەبێت پێی دەوترێت چی؟ پێی دەوترێت diffraction. کەواتە لێرەدا لە Thomson experiment figure یەک حەفت electrons were diffracted. لە چێ دەرێ مامۆستا؟ هەستا چی کرد؟ لێرەدا thin film ی هێنا چینا thin film ێکی هێنا incident electron beam beam ەک واتە. گورزێک لە ئەلکترۆنی لە چەند لێدا incident یعنی لێدان incident electron beam لەو thin film ەدا تەمەشا کرد لەسەر photographic plate ئەوەی کە فۆتۆگراف ئەوەی کە ڕسمەکەی دەگری تەمەشا کرد لەولا چ دروست بوو diffraction rings ئەو ring انە لە ئەنجامی چیەوە دروست بووە لە ئەنجامی پێکداچوون دروست بووە معنای ئەوەیە کە پێکداچوون دروست بووە یعنی چیدایە یعنی particle ی کە ئەلکترۆنە سیفەتی چییە کاک محەممەد؟ سیفەتی very good سیفەتی wave یە. کەواتە لێرە ئەوە تەجربەکی دووەم بوو لەوە ئێمە بیسەلمێنی کەوا particle چییە؟ سیفەتی چونکە ئەگەر ئەلکترۆن نەبی با بڵێن particle ێکی گەورە بی طبعا تو لێرە ئەو شکلە دروست ناکە بەڵام ئەو شکلە دروست کرد یعنی بێکداچوون دروست بوو لە نێوان ئەلکترۆنەکان باشە. کەواتە were diffracted کەواتە the Thomson experiment electron were diffracted باسمان کرد گۆڕان چیە diffraction؟ بریتیە لە bending or spread out the ray after passing through the narrow obstacle یان the narrow slit. Slit یعنی شەق. Good. Diffracted through the polycrystalline thin ئەو polycrystalline thin film diffraction fringes were also observed. This result confirm again the wave behavior of electrons. طبعا لێرە Thomson experiment diffractions of electrons through the thin films of polycrystalline materials yield fringes that usually result from the light diffraction. The Davisson-Germer experiment has inspired there is no obtained diffractions patterns with a large variety of particles. تەماشا کرد داڤیسون جێرمەر لە تەجروبەکەیدا ئەمە کورە inspired یعنی کورە یعنی پێشنیاری وەی کرد inspired ها all others to obtain diffraction patterns with large variety of the particles. باشە the interference patterns were obtained. فعلا دروست بووە interference دروست بوو. Interference patterns were obtained with bigger and bigger particles such neutrons, protons, helium atoms and hydrogen molecules. کەواتە سەیری کرد لۆ ئەوەی هەر نییە diffraction ەکە کاکە بەتەنێ بەڵکو لۆ particle ەکانی لە ئەلکترۆنی گەورەتریش ئەو دیاردەیە ڕوودەدا وەکو نیۆترۆن، پرۆتۆن، helium atoms تا بڵێ. کەواتە لێرەدا لۆ ئەو particle انە دەکەنەوە زوومی quantum یان microscopic particle. کەواتە هەمان سفەتی چیان هەیە؟ سفەتی wave یان هەیە. The de Broglie wave interference of carbon schist molecules were recently observed by diffraction at the materials absorption criteria. کەواتە چی کرد؟ سەیری کرد بە هەمان شێوە ئەگەر هاتوو کاربۆن schist جزيئات یعنی مۆلیکولەکانی کاربۆن schist یش بە هەمان سیفەتیان دەتوانن diffraction دروست بکەن لە مادەکە. بەڵام لێرە کە تەماشا دەکەی لەبەرەوەی حەجمی کاربۆن schist گەورە لۆیە nearly classical ە، چونکە ئەگەر particle ەکە زۆر گەورە بوو ئەو وەختی سیفەتی ئەگەر particle ەکە جسمەکە زۆر گەورە بوو سیفەتی چی لەدەست دەدا؟ سیفەتی wave و particle لەدەست دا. وەختی بەس ئەمە دەبی نەک سیفەتی یعنی سیفەتی quantum ی لەدەست دەدا، بەس دەبێ حسابی کلاسیکی لۆ بکەی. ئەگەر particle ئەم پێدرێ massive گەورەتر بوو لە حەجمی ئێستا باس دەکەم، چۆن دەزانی ئەو جسمەیە؟ چۆن دەزانی ئەو جسمەیە de Broglie wave ەکەی چەند بی کەمە حسابێکی لۆ بکەین ئایا quantum لەسەری جێبەجێ دەبی یان کلاسیک؟ باستەی چی؟ باستەی لامداکەی. چونکە زەمان ئەگەتان لێبی لێرەوان ئەگەر لێبی تەمەشاکە ئەمە هەمومان جسممان هەیە لەم بگرا تا دەگاتە هەمووتان هەمومان چینە جسمی وانی object ی. ئەو جسمەی ما لامداکمان هەیە بەپێی چ معادلێکێ زەمان؟ ئافرین بەپێی معادلەی دیبرۆلی. دیبرۆلی درێت ئەمە جسمێکمان هەیە هەر جسمێک wavelength ێکی لەگەڵە. ئەو جسمە ئەگەر هاتوو wavelength ی لەگە بوو دەبێ حسابی wavelength ەکەی لۆ بکەین. ئەگەر هاتوو ئەو wavelength ە گەورەتر بوو یان یەکسان بوو بە size ی جسمەکەی حسابی quantum ی لۆ دەکەی. بەڵام ئەگەر هاتوو لامداکەی بچووکتر بوو لە size ی جسمەکەی ئەو وەختی حسابی کلاسیکی لۆ دەکەی. وازحە قسەکەم؟ لۆ classical object سیارە خۆ سیارە wave ی لەگەرە، بەڵام لەبەرەوەی wave ەکەی زۆر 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 گچکەترە نسبەتەن لە بۆ حەجمەکەی، کەواتە لێرە حسابی کلاسیکی لۆ دەکەین. لۆ ئەو قیمەتە حسابی ناکرێت دەوس ناقس 16 و نا نا نەک ناقس 15 و 16 ناقس 20 و ناقس 20 ئەوانە زۆر زۆر کەمە.